بە سوتفە بوو بە ملیۆنێر، لە کونجی زیندانەکانەوە بووە خاوەنی ملیۆنان دۆلار. ئایا ئەم وێنەکێشە لەو بڕوایەدا بوو کە بە وێنە ڕەنگاوڕەنگەکانی داهاتووی خۆی ڕەنگاوڕەنگ دەکات؟ لەوانەیە چیرۆکی ئەم وێنەکێشە کاریگەری لەسەر ژیانی ئێوەش هەبێ. دەیڤید شۆ، وێنەکێشێکی بە ڕەچەڵەک کۆرییە، لە ویلایەتەیەکگرتووەکانی ئەمریکا دەژی، وەک وێنەکێشی گرافیکی کاری دەکرد. لە ماوەی ژیانیدا تووشی چەندین تەنگەژەی ئابووری تاقەتپڕوکێن بوویەوە، لە هەندێکیاندا تووشی زیندانیکردن بوویەوە. سەرباری لێهاتووییەکەی، هیچ کات بەخت یاوەری نەبوو. لە ساڵی 2005 دا دەیڤد لە یەکێک لە کۆمپانیا تازە گەشەسەندووەکانەوە تەلەفۆنێکی بۆ کرا، داوایان لێکرد چەند وێنەیەکیان لەسەر دیوار بۆ دروست بکات بە بڕی 60 هەزار دۆلار. دەیڤد داواکەی پەسەند کرد، چەندین وێنەی دیواری بۆ کۆمپانیاکە دروست کرد. لە بێبەختی دەیڤد، کۆمپانیاکە هیچ بڕە پارەیەکی ئەوتۆی نەبوو بیداتە دەیڤد، بەڵام پێشنیاری ئەوەیان بۆ کرد لە پشکی کۆمپانیادا بیکەنە شەریک لە بری پارەکە. بە ناچاری دەیڤد بە ئۆفەرەکە ڕازی بوو. لە پاش ئەو کارە لەسەر شەقامەکان بەردەوامی بە کارەکانی دا، ئەو پشکانەی بە تەواوی لە بیر چووبوویەوە. لەو ماوەیەدا دەیڤد لە ڕێگای چەندین وێنەی خۆیەوە چەند پێشەنگایەکی کردەوە، بەڵام دیسانەوە دەیڤد تووشی بارگرانی ئابووری بوویەوە. وێنە و هونەرەکەی هیچ هاوکارییەکیان نەکرد لە چارەسەرکردنی کێشەکانی، تاکو ئەو ڕۆژەی گرێی بەختی کرایەوە. لەلایەن کۆمپانیایەکەوە تەلەفۆنی بۆ کرا بۆ چاوپێکەوتن. ئەوەی جێگای سەرسوڕمان بوو، ئەو کەسەی تەلەفۆنی بۆ کردبوو، مارک زۆکەربێرگی خاوەنی کۆمپانیای فەیسبووک بوو. هەر ئەویش ئەو کەسە بوو کە پشکی کۆمپانیاکەی لە بری پارەکە پێ بەخشی، لەبەرئەوەی لەو کاتەدا پارەی پێ نەبوو. ئەوەی جێگای سەرسوڕمان بوو بۆ دەیڤد، پشکەکانی لە کۆمپانیای فەیسبووکدا 200 ملیۆن دۆلاری تێپەڕاندبوو. دەیڤد لە پیاوێکی ئاساییەوە کە ململانێی لەگەڵ ژیاندا دەکرد، بووە خاوەنی ملیۆنان دۆلار لە ڕێگەی وێنەکانیەوە. وەک هەر ملیۆنەرێکی تر نا، بەڵکو بە ملیۆنەری سودفە ناوزەند دەکرا. دەیڤد دەڵێت، بڕیارەکەم لە هەڵبژاردنی پشکی کۆمپانیای فەیسبووک لە بری پارەکە ترسناک بوو، چونکە لەو کاتەدا فەیسبووک تەنیا شتێکی هیچ بوو، پڕۆژەیەک بوو هیوای سەرکەوتنی لەسەر هەڵنەدەچنرا. هیچ گرەنتییەکیش نەبوو لەوەی کە فەیسبووک بگاتە ئەم ڕۆژە. ئایا بە بڕوای تۆ هونەر بووە هۆی دەوڵەمەندبوونی دەیڤد یان تەنیا سوتفەیەکی ژیان بووە؟